من ناوم وەستا حسێن عەلاقە کوڕی مەلا محەمەدی سوری ئەشکەنەیمە خەڵکی مەنتقەی دەڤەری پشدەری تەقریبا من لە ساڵی 85ەوە خۆم دوکانم هەیە بەڵام پێشتر خۆڕسک لە بەبێەوەیە من شاگردم کرد بێ حەزم لەو پیشەیە بوو ئاواتم ئاواتم ئەو پیشەیە بوو تر خۆڕسک خۆم فێر بووم و لەسەری بلا بچکۆلەکان بەس وەکو دوکان من لە 85ەوە دوکانم لە مانگی 6 85 سێ شەش کە لە ئیمتحانی ئابووری هاتمە دەرەوە دەستم کردە بەو ئیشە و دوکانێک هەبوو کڕیمەوە بەلای سەرتاشخانەی ڕانیە دوای ناوەکەم گۆڕی دوای ساڵێک کردمە سەرتاشخانەی ئاکام مەرحەلەی متوەستەم لە سەنگەسەری تەواو کرد ئەو کاتە نیە خولیای ئەوە بووم ئەو شتم ئەوی ئەو پیشەم دەزانی بەس وەکو پێویست نا یعنی هەموو ئیشەکان نەزانی بەس سەرچاکردن و ئەوانەم دەزانی بەس خۆڕسک نیە چوم سەری خۆم چاک کردەوە لای دەلا دیقەتم گرتووە خۆم ئیشەکەم حەزم ئەو کاتە بەس مەکینەی دەستی هەبوو من لە 85 نیە مەکینەی کاربایی نەبوو لە سال لێیان مەنیە پارەی یەک مانگمان نیە بە مەکینەیەکی کاربایی دە بەس بە دوو وەسایتمان پێ دەکرد بەس مقەس و مەکینەی دەستی بە دەست ئەنی حرەکەت پێ دەکرد بەس زۆر ناخۆش بوو دەست زۆر ماندوو دەبوو زۆر ناڵم هەنە لە وڵا سەر دوو سێ دانەیە کا خالیدە خالی مەمەداوەیە محەممەد حەسەنە خەڵکی دۆڵی خانەقایە ئەو کاکەشەوە هەر دانەبڕاوە هەر دێت بۆ دوکانی کاک محەممەد کە ڕەفیق تەلەبەی خۆم بووە من کە ئیشم دەکرد شەش دوکان ئێمە شەشەمی دوکان بوو گەنج داوای کرد بە هەر هەمووی دەزانین هەر هەمووی هەمووی دەزانین و قەناعەتی بێ زەلام هەیە لە خەباتەوە خەڵکی خەڵازێ بووە تاکسی پێ بووە لە خەباتەوە هاتۆتە ئێرە ئێستا ماڵی جیرانمان نای کابڵە لێوە هاتۆتەوە بەسەر چاکردن خولی علاقیمان دەکرد بۆ ئەم تەڵەوانێکە هات دەست کورت و باوک کوڕەشە هەیە دوانە نیە بۆ سنووری بڵێ دەڕانێ و ئەوانە من چەند پیشەیش کێ دەزانم هەروە نانی پیشەی کارباسێتی دەزانم خەیاتی دەزانم نە خولم بینیوە نە دەورەم بینیوە هیچ 85 نیە حەفرشتیوان نەبوو پێیان وتم سەرچاکنی فەرەنسی تازە ئەوە داکەوت بوونە بەڵێ خەڵک هات دەیو کاکە چاڵێکم بۆ دێرەکە ئەی گوت چاڵ ئەم دەم چۆن چاڵ دەیو چاڵێکی تێکە ئەم گوتم بڵێ حەفر پێڵێن یانی بە عەرەبی یانی خوارەوە کەمتر بێ لەسەرەوە بەڵێ ئەو کاتانە وەڵا مۆدیلی پرچی درێژ بوو قەنافی درێژ پرس درێژ بەس لاتەنیشتەکان نیە حەفرێکیان دەکرد و ئەوی هەموویان دێت بیدات چینی گەنج بەس ئێستا چینی گەنج کەمتر ڕوو لەمە دەکات لەبەرئەوەی نیە شەرم دەکات لە ئەوەی کە تەکلیفی هەبێ ئەمن ئیشی بۆ دێتە لای ئەو وەستا گەنجانی کە لەگەڵمان ئەوانەی کە لە لای خۆمان پێگەیشتون و هەتا لەسەر پێش بوەستم ئەمن ئەوەی شێ هەر دەکەم لێشیوە ڕەز نابوو ئێستا ئێستا وەزام ئەو دەقەیە کە تازە دەستم پێکرد.